دیار نی ماوەیەکە. سڵاو لە ئێوە، تەندروستیم باش نییە، تەبعەن ماوەیەکی زۆرە لە ماڵەوە بووم، لە جیا کەوتبووم، بەڕاستی نەمیزم هەواڵە بڵاو بکەمەوانێ. هیوای تەندروستیەکی باش بۆ هەموو کەسێکە خوازم، ئینشاڵڵا هەمووتان باش بن. هۆکاری دەرنەکەوتنی من ئەم ماوەیە تەنها نەخۆشێکم بوو. ئێستا وەزع چۆنە؟ سپاس بۆخوا بەرەو باشێ ڕۆم. دەنیشم خراپ تێک چۆ، داوا لێبوردن ئەکەم ئەگەر دەنگم ناخۆش بێ بکەوێتە بەر گوێ بینەران، زۆر ببورن. لە ماوەی ڕابردووە ڤیدیۆیەکە بڵاو کردەوە کە کاردانەوە لەسەر وێنەیەک دروست بوو، ئەمە چی بوو؟ بەڵێ، دەنگانەوەیەکی زۆری هەبوو. وێنەی دوان لە هاوڕێکانم بوو، دوو کوڕی زۆر جوانی دەنگخۆشی شاعیر و گۆرانی بێژ بوون. کە زۆر خەڵک ئەوەیان زانی بوو کە کوڕی منن، چونکە من بە کوڕەکانم بانگیانەکەم. ئەوە دەنگانەوەیەکی زۆری هەبوو و دوای ئەوە ڤیدیۆیەکم کرد لەسەرەوەی کە کۆمنتێکی زۆرم بۆ هاتبوو کە وتیان کوڕی تۆن ئەوانە، وتم نا. ڤیدیۆکەم دەنگانەوەیەکی زۆری هەبوو لەسەرەوەی کە وتم هیوادارم کچەکان لە تەمەنێکی مناڵ هاوسەرگیری بکەن بۆی کە بتوانن کوڕەکانیان یا مناڵەکانیان وەکو خۆیان بێن، نەگەنە تەمەنی 30 بۆ 40 ساڵی. بەڕاستی ئەوە بۆ من شتێکی خۆشە کە کاتێک کەسێکە بینم لە تەمەنێکی مناڵە هاوسەرگیری کردو مناڵەکانی وەکو خۆیم. بەڕاستی بۆیە ئەو پێشنیارم بۆ کچەکان کرد کە لە تەمەنی 20 ساڵی تر هاوسەرگیری بکەم، پێم وایە تەمەنێکی زۆر زۆر باشە. ئەتەوێت تەمەنی خۆ ئاشکراکەی؟ من هەمیشە تەمەنی خۆم ئاشکرا کردووە و بەردەوامیش کە کاتێک یادی لەدایک بوونم بووە هەمیشە تەمەنی خۆم وتووە. من بە خۆشحاڵیەوە تەمەنم 38 ساڵە. ئەوان بۆیە قسەی و پێڵێن لەبەرەوەی کە تەمەنەکەیان لەوانەیە نەزانی بێ. ئەبێت، بەڵام پێم وایە هەموو شتێک لە ژیانە بە تایبەتی هاوسەرگیری قسمەت و نسیبە. ئەمە ناگاتە ئەوەی کە من لە ڕابردووە یان کەسێکم خۆشویستی بێ لەبەر خاتری ئەوە نازم زۆر شتێکی لەم بابەتەم بۆ پێ ئەڵێن یان لە کۆمنتا بۆ مەنووسن، بەڵام هیچ شتێکی لەو جۆرە نییە کە لەبەر خاتری کەسێک من هاوسەرگیریم نەکرد بە یان شتێکی لەو بابەتە. نەخێر، ئێمە کە کاتێک مسلمانین یان کاتێک باوەڕمان بە بوونی خوا هەیە، باوەڕمان بەوە هەیە کە شتێک هەیە بە ناوی قسمەت و نسیبەوە. کاری هونەری ئەسا گەیشتۆ بە چی چیەکەی؟ ئەمەیان زۆر گرنگە. ئیشەڵڵا هەوڵێم بەم نزیکانە ببمە میوانی ماڵەکانتان، ئیشەڵڵا کاری باش و جوان و تایبەتم بەدەستەوە بێ. هیوادارم ئەم کارانەی ترم ببێتە یەکێک لە کارە زۆر باشەکان کە هەر ئەو بێریڤانە بم، هەر ئەو لانەگیانە بم کە پێشتر هەبووم و هیچ کارێک نەکەم کە ئیشەکانی دواترم ناشرین بکات. چی ئیشەکەی کە بەنیازی بی بە میوانی ماڵەکان؟ شتێکم پێ بڵێ. ئەوەیان نهێنیە، لە ئێستا ناتوانم ئاشکرای کەم. بۆ ئێستا ئیشەکان بوون بە نهێنی؟ دەی ئەخر لەبەرەوەی زۆرێک لە ئیشەکان کۆمپانیایانیش کۆمەڵێک کەسی تایبەت دەیکا، بۆیە وا بڕیارە کە هیچ ئیشێ ئاشکرا نەکەینە تاوەکو نەیاتە بەر بینەری دیدەی بینەران. درامایە، فیلمە، چییە؟ فیلم و دراماش. دوانیانی بێکەوە؟ بەڵێ، ئینشەڵڵا.